کۆماری ئیسلامی ئێرانە لەبەر ئەوەی کە هەستەکەم لە سلێمانی زەمین لەرزە یەک ڕوویاوە لە سلێمانی دیارە زەمین لەرزە یەک ڕوویاوە ئێستا کە دەبینرێت کە لەرزینەکە هەیە هیوادارم کە سەلامەت بن و خەڵکی سلێمانی سەلامەت بێ بەڵێ لێرەش لە هەولێریش بە گومان بەڕێزان ئێستا میوانەکەم بۆ سەلامەتی جیانی خۆی ئەوە لێرەش ئێستا زەمین لەرزەیەک هەیە کە هەستی پێکرێت و بیناکە و منیش ئەجۆڵێمەوە بوومە لەرزەکە زۆر بەهێزە بێ گومان لە هەم لە هەولێر هەم لە سلێمانی هەیە بوومە لەرزەکە بە قووەتە بۆی جانمان سەلامەت بێ دەچینە دەرۆی بیناکە زۆر سپاس فاتانەکە